سبحان اللە دێ بۆ لای ئێمە لێ لە ناو کتابەکە کتابێ گەورە و گران داگرێ ئەلێ عجزم هەیە. ئەو عجزە لە کوێ هات؟ فقط بۆ تەیف سامیە و پشت تەیف سامیش ئەو کوتەلانی لە پشتی. وڵای تەیف سامی وەبزان بەس لەگەڵ ئێمەیە ئاوا گردێتی، لەبەر ئەوەی بەس ئێمەش بە نەزیهی هاتوینە. ئەمە 5 ساڵە لەم نە لە پێنج، لە دوای 2003، لە دوای 2003 هەتا ئیساکە تەعینێ نەبووە لەم عێراقە تا کامل ئەو بە نزیهی بکرێ. ئمە بە قورعاتوینە، نە پارەماندا و نە حزب لە دوامان. یارە ئەوە کێشێتی، لەوە زیاتریان نییە. داواکەری سەرەکیمان ئەوەیە تەزبیت نەبێ ئێمە مزارە ناکەین، ئێمە ئیزرا بکەین، ئیش ناکەیندا، بێزار بووین، بایکۆتەکەین. 2019 لەگەڵ منا تەعین بووە، بۆ ئەو پێش 2 ساڵ بۆ خۆی تەزبیت بۆ پالەبان پادانە، هەموو حەق و حقوقی هەیە و هیچ ئیشکالی نییە. بۆ من دەرەجە حرارە 50 بێ ڕاکەم بۆ ماڵان. سبحان الله دێ بۆ لای ئێمە لێ لە ناو کتابەکە کتابێ گەورە و گران داگرێ ئەلێ عجزم هەیە. ئەو عجزە لە کوێ هات؟ تۆ ساڵانە سێ موازنەت داناوە، هەر موازنەیەکە 240 ملیار بێ، 240 ملیار بێ، عیب نییە. یعنی هاتوویتە لەبەر ئەوەی 3 ملیار عێراقی کێشە بۆم گەنجانە دروستەکەی، فقط بۆ تەیف سامیە و پشت تەیف سامیش ئەو کوتەلانی لە پشتی. چونکە ئێمە ڕئیس وزەرا دەرچێ بلێ من تەعینتانەکەم، دوایەوە بڵێ من ناتوانم، لە دەست من نییە، ئەوە دیارە لەو گەورەترەیە لە عێراقا.